ئەوەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمێ من اشراط الساعة ان يقل العلم، ان يقل العلم بەتایبەت علمی کتاب و سوننە، سە علومی تر زۆرە چۆ دراسەیەکە ئەوانەی کەوا 99.15 ئێنن شەڕیانە لەسەر ئەوەی کە طب وەربگیرێ، بەس ئەوەی کە 54 ئێنێ، 55 ئێنێ، 60 ئێنێ بە زۆر و زۆرداری لە کولیەی شەریعە وەرەگیرێ. بۆچی؟ یعنی علم کەم بۆتەوە، هەوڵدان بۆ علم کەم بۆتەوە. ئەبوو ئێستا ئەوەی کەوا نەوەتی بوایە لە شەریعە وەربگیرێ، چونکە شەریفترین علمە، پێویستیترین علمە، ئەنجا هەموو ژیانی ئینسان پێویستی بەو علمە هەیە. بەڵام بەداخەوە کۆمەڵگە و سەقافەتی کۆمەڵگە کارێکی کردووە ئەبینی خەڵک دەست بۆ عیلمی شەرعی نابا. بەڵام دەبێ ئێمە لە داوی شەیتان ڕزگارمان بێ. ئەو فێڵەی کە شەیتان کردوێتی لە ئوممەتی ئیسلام و ئوممەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم و خەڵکی بەو شێوازە سەرقاڵ کردووە بە علومی دونیاییەوە ئەبێ لەوە بێینە دەرەوە بایەخ بە علومی شەرعی بدەین.